سڵاوتان لێبێ بینەر و بیسەری ئازیز و خۆشەویست ئەم کاتە و هەموو کاتێکتان باش لە زنجیرەی شێوازی وتار لەگەڵ خانی جارێکی تر دەرفەتەکان ڕەخسا و لە بەشێکی تر هاتینە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست. ئێمە لەگەڵ میوانە تایبەتەکەمان کە جەنابی دکتۆر محەمە خانیە بابەتی گفتوگۆ و قسەکردنمان لەسەر ئەو بێژنگانەیە کە بەڕێزیان لەبەر چاوی ئەگرن لە کاتی داڕشتنی وتاریەک و پێشکەشکردنیا. بۆیە بە ناوی ئێوە و ستافی ئەم زنجیرەیە جارێکی تر ئەچینەوە خزمەت کاک دکتۆر و کاک دکتۆر بەخێر بێیتەوە بۆ ڤین پۆدکاست. مەمنونم مامۆستا گیان خێر بێنی ئیشەڵا سڵاو و ڕێزم بۆ جەنابت و بۆ ستافی بەڕێزی ئەم پرۆگرامە و بۆ ئازیزان و خۆشەویستانمان کە بینەر و بیسەرن و بە تەنیامان نایەڵن. دەستت خۆش بێت دکتۆر گیان، ئەڵبەتە بینەرانی ئازیز و خۆشەویست بیسەرانی بەڕێز ئاگادارن کە ئێمە تا ئێستە حەوت بێژنگمان باس کردووە و ئەمڕۆ ئەچینە سەر بێژنگی هەشتەم. ئەکرێ بزانین بێژنگی هەشتەم چییە؟ بەڵێ سناریۆکە ئاوایە کە قسە بیگێژە بیوێژە، بیچێژە، بیبێژە. لە گێژاندن و بێژاندن و چێژاندنەکە ئەبێ دە بێژنگ بەرچاو بکەین بە ڕەئی من، بە شێوەی من و ئەوەی لەو دە بێژنگە دابەزی ئەتوانین بیوەینە بەردەستی ئەو ئازیزانە گوێمان لێگرن. هەشت بێژنگ بەم بێژنگەوە باس ئەکرێت، ئێستا سەرەی ئەوەیە دوای بێژنگی مرۆڤایەتی و ڕەوشت و زانست و خۆماڵی کردن و تازەکردنەوە و سادەکردنەوە و دەروونناسی کۆمەڵایەتی بچینە سەر بێژنگی برینناسی، زامناسی، دەردناسی، تۆ هەمووی ئەوانەت کرد وەکو ئەوەیە دوکانێکت دانابێت غەراز و ئەشیای زۆر جوانت تیا دانابێت بەڵام ئەگەر کەسەکە حەزی لێ نەکات یا کەسەکە پێویستی پێ نەبێت دوکانەکەی تۆ قەپاتەوێت من ئەمە جلێکە لە بەرما بە ناوی محەممەد خانی دووریاوە دۆستێکی ئازیزم وەکو خۆشەویستی بۆ من ئەم جلەی دووری جلی مرادخانی بوو ستارخانی بوو ئەمیشی ناونا محەممەد خانی جا گەر ئێستا کەسێک حەز لە جلی محەممەد خانی نەکا با ئەو هەر ستایلی داهێناوێت کاک هادی خەیات کردویەتی هەر وەکو ئاگاداری وەکو ڕێزیش میوانداری کردم ئەم جلی چێ کردە بەر منیش مەمنونیم بەڵام ئەگەر خەڵک حەزی لەم جلە نەبێت با محەممەد خانی نەبێت هەڵۆ بێت هەرچێک بێت بۆیە ئەبێ تۆ زیرەکیەکت تیا بێت ئەو دوکانە داتناوە لەسەر پێداویستی ئەو خەڵکە بێت نە لەسەر حەز و خولیای خۆت حەز و خولیای تۆ وەختێ خەڵک گرنگی پێ نەدات دوکانەکە دائەخرێت مامۆستایش بێژەریش هەر کەسێک تێتە جێگەیەکی گشتیوە وتارێک پێشکەشەکە ئەبێ وریا بێت حەزی ئەو خەڵکە پێویستی ئەو خەڵکە چییە؟ ئایا هەر حەزێکی ئەوان ڕەوایە ڕەوای بکەی؟ ئایا هەر پێویستییەکی ئەوان لە توانای تۆیە بێژیتی؟ بڕێ کات حەزی کەسەکان حەزێکی ناتەندروستە، وەختی ئەیدەی لە مرۆڤایەتی دروست نییە، وەختی ئەیدەی لە داب و نەریتی کوردی دروست نییە، وەختی ئەیدەی لە ڕەوشت و ئاکاری مرۆڤایەتی دروست نییە، لە زانست دروست نییە، بۆیە کانە ئەبێ لەبەرا لە حەزەکەیان تێبگەی، لە خواستەکەیان تێبگەی، لە پێویستیەکانیان تێبگەی، بەڵام لەولا بزانی ئایا تۆ ئەتوانی تێریان بکەی، ئەتوانی فێریان بکەی، ئەتوانی پڕی بکەیتەوە بۆیان، ئەتوانی چەواشەییەکانی، غەڵەتەکانی، لاوازیەکانی بەرچاو بکەیت و بە شێوەیەک ڕاستی بکەیتەوە نەڕوخێن، بە شێوەیەک ڕاستی بکەیتەوە بلاوێن، بە شێوەیەک ڕاستی کەیتەوە بێن بە دەم تۆ، وەرت گرن، قسەیان تەکا بکەی، ئەمانەی لەو بێژنگەکانا باسمان کرد، ئێستا تۆ وابزانین ئەمانەت کردووە. دەردەکە کامەسە ئەم کۆمەڵگا پێوە ئەناڵێنێ؟ گەر باس بچینەوە سەر جلەکان، ئایا کولتووری کوردی پشتی تێکریا؟ تۆ خەریکی جلی کوردی دروستەکەی، ئەگەر پشتی تێکریا جلی کوردی لەبەر ناکرێ. ئایا ئەتوانی جلەکە وا لێ بکەی خەڵک لەبەری بکاتەوە؟ بۆیە ئەمە گرنگە ئەو کەسەی تێتە جێگەیەکی گشتی یا هەر لە پۆلەکەی خۆیان بابەتێک ێژێ بەڕاستی بابەتەکە وەکو ئاوێک بێت بۆ تینوو، وەکی جێگە خەوێک بێت بۆ ماندوو، وەکو خواردنێک بێت بۆ برسی، وەکی دەرمانێک بێت بۆ نەخۆش، بۆ بریندار. بۆیە لەرا زۆر گرنگە بێژنگی زامناسی بدەی لە بابەتەکە، ئایا تۆ ئەم کاتە و ئەم هەوڵ و تێکۆشانتە کرد؟ خەریکی جوانکاری ئەکەی یا خەریکی برین تیمارەکەی؟ بێ گومان کەسێک کە بریندار بێت ناچوە بە دوای جوانکاریە لەبەرا برینەکانی تیمار بکە بۆیە لە بیرمان بێت مەسەن کەسێک کە خەریکی ئەدەبیاتە ڕەنگە هەم برین تیمار بکات و هەم جوانیش بۆ نەتەوەکەی دروست کات بەڵام من بۆ خۆم مێژم تا برین ماوە جارێ بە دوای جوانکاریا نەچم مەگەر لایەنێک داوای جوانکاری کردبێت ئەوەختە منیش هەوڵەدەم وا بڕوانم بزانم برین ماوە ئەگەر برین تیمار کرابێت جا ئەچین چۆن کولتوورەکە چۆن سەقافەتەکە چۆن زانستەکە چۆن مامەڵەکە چۆن ڕێوڕەسمی کۆمەڵایەتەکە جوان بکەین بۆ نمونە یەکێ لە برینەکانی ئەم کۆمەڵگا ژیانی ژیاری ئەم کۆمەڵگاسە شتێکی بەسیت و سادە کۆڵانەکانمان تەسکە و سیارەکان زۆرن چۆن ڕێگە لە یەکتر نەگرین ئەمە دەردێکە کەس نییە لەم کۆمەڵگا لە هەفتەیە لە ڕۆژە ڕووبەڕووی نەوێتەوە ئایا دەسپوەی بۆمە خەڵک خۆی شایەت نییە تۆ ڕاسەکەی ئوستاد مەلیکیان ئەفەرمێ شهود یا ئینچوەیشن بەو مەعنا نەکە شهودی عارفەکان کە لە دەروونی خۆیانا خوا ئەبینن مەعنەویەتیان شهود یانی من وەختی ئێژم باوک لە گەنج لە مناڵەکەی پیرترە سوێن و قەسەمی ناوێت تۆ خۆی شایەتی لە مناڵەکانت پیرتری ئایا زامێکی وا هە لە کۆمەڵگا تۆ دەستی بۆ بووی خەڵک دانە بە دانەیان دەنگەکەتە ژنەفن بدەن لە بنی گوێیان و بێژن ئەشهەدوو ڕاسەکا بۆیە ئەبێت تۆ زامناس بیت تا بتانی بابەتێک پێشکەش بکەی کەسەکە بێژێ ئا ئەمە یارۆسوا من ئەمەوێ ئەمە ئەو قسەسە من بەم سادەگیە نەمەتوانی بیکەم کورە چەنێ تازەس ئەم بابەتە هەرچەند کۆنەس بۆ نموونە زمان چەنێ تازەس وەختێ قسەی بێکەی هەرچەند سەدان ساڵە هاتووە برینمان هەیە سەد ساڵە وا بە لەشی ئەم کولتوورەوە ئەم ملەتەوە ئەم مەردمەوە و ئەگەر بکرێت بە شێوەیەکی جوان و تازە بیخەیتە بەر چاوی گەنجەکانمان کە پڕن لە هێز، پڕن لە هەست، پڕن لە وزە وەکو ئەفلاتون ێژێ حەیف زانا مردن و ئەفسوس نەزان ئەفسوس حەیف نەزان ژیان کردن و ئەفسوس دانا مردن. ئێمەی کە چوینەسە تەمەن باش ئەزانین دەردەکانمان چیە وەلێ مردووین هێزی جێبەجێکردنمان نەوە حەیف نیە ئەو هەموو گەنجە لە ژێرەوە تێت و وزە و توانا و هەست و لێهاتووی و خولیا و ئارەزۆ و چتی جوانی واتە تۆ ئەو زانینتە نەخەیتە بەردەستیەوە ئەو ئەو دەردە نەواتە نەوەی داهاتوو هەر لەم وەچەغا چارەسەری بکا و موتربەی بکا بە شتێکی جوان بۆیە ئەمە من ئەم بێژنگێژم ئەبێ بێژنگی زامناسی دەمت خۆش بێ باسی شتێکی زۆر جوانت کرد چونکە ئێمە حەیف هەتا ئەتوانین و نازانین و حەیفیش کە ئەزانین ناتوانین دەمت جا خۆش بێ. موتربەی بکەین ئەگەر پیر ئەزانێ و ناتوانێ گەنج خۆ ڕەنگە هەم بزانێ و هەم بتوانێ هاندانێکی بۆ بکەین. دەست و دەمت خۆش بێت دکتۆر. کەواتە بێژنگی هەشتەممان کاتێک لە کاتی وتارێک داڕێژین ئامادەی ئەکەین ئەم بابەتە ئەو حەوت بێژنگەکەی تێپەڕاند گەیشتە هەشتەم زامناسیە بەڵێ. ئەبێت پەنجە بخەینە سەر برینە یان دەردە کۆمەڵایەتیەکان. ڕاست. دکتۆر پەنجە خستن یان دیاری کردنی ئەم دەردە کۆمەڵایەتیە لە کوێوە دەست پێکا؟ مامۆستا گیان وەختێ گەرەکە دەردێکی کۆمەڵایەتی بدۆزیتۆ ئەبێ تۆ کەسایەتێکی تایبەت بێت یەک لەم کۆمەڵگا دانەبڕاویت ئەم کۆمەڵگە لەسەرا تا خوار ئەتوانین بیکەینە سێ چین چینە سەرەکە کە یا زاناکانن یا دەوڵەمەنەکانن ئیتر چینێکن خۆیان بە جیاواز لەم خەڵکە ئەژین ژیانیان دیارە جیاوازە و زۆر کەمیچن 3% یا تا پێنجن چینی مامناوەند کە سەدا نەوەدن یا 95 چن ئەگەر چینی خوارتریان لێ بدەین و چینێکی خواری خوار کە سەدا پێنجن ڕەنگە داماوی پەرداخێ ئاو بن داماوی یەک دانە نان بن بۆ ڕۆژێک سەقف نەوێ لەسەر سەریان تۆ وەختێک گەرەکتە قسە بکەی لانی کەم با ئەم نەوەد و نەوەد و پێنجی خواریە تیاوێ ئەگەریش بتانی لەگەڵ چینی بانا هەڵسوکەوتێک بوێت تێکەڵاوی کۆمەڵگاکە بیت تا بە تێکەڵ بوونی ئەوان بیریان، بۆچوونیان، هەستیان، خواستیان، حەتا نەستیچیان ڕەنگە بتوانی تێبگەی، ئەو تێگەیشتنە جیاوازە مامۆستا یانی ئەگەر تۆ تۆ توانای تێگەیشتنە نەبێ بیستن تێگەیشتن نییە زۆر کەسێک ئەبیسێ تێناگات هەر گوێی پێوە نییە دەنگەکە تێپەڕێ بە گوێیا کەسی تر ئەو دەنگە ئەی هەژێنێ ئەی ڕوخێنێ دایەچڵەکێنێ. ئەبێ وا وا دایبنێین تۆ خەوێکی سووکت بێ لە بەرابەری دەنگی کۆمەڵگا، چاوێکی زیرەکت بێ لە بەرابەری بینینا تۆ نەبینی تێبینی بکەی. زۆر دەردی ئەم کۆمەڵگا کەس دایەوە بە ملیا و چاوی پێ نەکەوتێ. ئەڕۆی بۆ سیتەک ئەڕۆی بۆ شاخانە ئەگەڕێی بەس باخەکان و خانەوەکان ئەبینی منیش یەکێک بکەم زبڵەکان نابینن. یانی دکتۆر بینین سیاجەکان جیاوازە لە تێبینی کردن. زۆر مامۆستا بینین پەپولەیش ئەیکا تێبینی پەپولە نایکا. بینین ئەوەیە کە تۆ چتەکان وا کەسی تر نایبینێ بیبینی، کەسی شارەزا، کەسی لێزان، کەسی لێهاتوو هەر ئەم لەشەی وا پێ وا من و تۆ وا پێمان. ئەو دەسانیە چتی تری تێچووە، ئەو چاوانیە بینینی تری تێچووە. تۆ وەختێ لە شاخێ گەرەکتە لە دوورۆ چتێ ببینی ڕوانی چاوو نایکات. کە دووربینێکت گرت بە دەسەوە بۆ دوورەکان ببینی تۆ ئیتر خەریکی بینین نیی خەریکی تێبینیت. وەختێ کەسێ لێکۆڵینەوەکا خەریکی خوێندنەوە نییە، خەریکی شیکاری خوێندنەوەکانە بزانێ چی واتیا خەڵکی تر نەیبینیوە. بۆیە کەسەکە چوە بۆ شاخانە ڕوانی باخە بینێ، ڤیلا ئەبینێ، کارەبا ئەبینێ، ئێژێ منیش باخێکم بێت، منیش لێرە ئاوا بێت، میوانی وام بێ. ئەو هەموو کارەبا بەتاڵە لەوێ ئەگڕێ و ئەم هەموو مۆلیدە لەورا نابینێت. ئەو هەموو سیاجە و ئەو هەموو ئاژەڵە ڕێگە ئاوی لێ بەستراوە، کانیەکانیان لێ داپۆشیوە نابینێت، ئەو هەموو زبڵە لەوێ مەسرەف ئەکرێ و تێت و ئەو ژینگە پیسەکات نابینێت، نابینێت ئەو ژینگە جوانترین ژینگەی ئەم وڵاتە بوو کە داگیر کریا و کریا بە کۆنکریت و لە بەین چوو، ئەوانە نابینێت. بۆیە کانە وەختێ بیرە بینی و هەڵەکنێ و ئاو تێتە بان و فەلاحەتی کشتوکاڵ ئەبینی ئەژی ماشەڵا لەم هەموو بەرەکەتە. ئەو هەموو ئاوە لەو ژێر زەویە یەک نەفەر هەڵیەکێشێ و لە شارێک زەوتیەکات نابینێت. ئەو هەموو ئاوە کە بە غەڵەت ئەچوە و هایدرۆپۆنیک ئەتوانێ پینەی بکات بە یەک لە دەی ئەو ئاوە سی بەرابەر بەرهەم بە بێ پەینی کیمیایی و بە بێ دەرمان و بە قیمەتێکی سێ بەرابەر نە بە یەک وەرز بە چوار وەرز بتوانی دروستی بکەی نەیبینیوە ئەگەر بیبینێ دائەچڵەکێ کوڕە خەریکم چاڵەیەک بکەم تۆ ئەو شوتیتە بە 350 کیلۆ ئاو کیلۆیەکی دروسەکەی ئاوەکە یەک یەک لیتری بنێرە ئوروپا بزانە بە چەنێک لێت ئەکڕن 350 کیلۆ ئاو ئەکەیتە کیلۆێ شوتی کیلۆێ شوتی و بە چەنێ لێ ئەکڕن ئەوە ئەگەر کەسێکی لێهاتوو بی لەبانوە دائەچڵەکێ ژی ئەمە دەردە من وە وە دەرمانی ئەزانم چەواشەبوونی ئەمە ئەوەیە کە تۆ ڕێگە بە ڕێگە بزانی لە حاڵێکا ناڕێگە بێت بۆیە ئەمانە کەسێکە وتارەکە ئەبێت تێبینی بێ بۆ دۆزینەوەی ئەمانە بێ بەردەوام گوێیەکی کراوەی بێ چاوێکی کراوەی بێ دڵێکی کراوەی بێ بیستن بکات لە مناڵێک من ئەو ئەم چیرۆکەم هەر لەبیر ناچێ مناڵێک قسەی کرد تەکما زۆر دڵی تەنگ و لێم پرسی وتی دایکم لێی داوم وەلێ تخوا قسە مەکە بۆ کەس دایکم لێی داوم حەز ناکەم دۆستەکانم بزانم دایکم لێی داوم کەسێک ئەمە چۆن تێ ئەگات مناڵێک چەنێ دایکی بەڕێزە بەلایەوە کە لێدانەکە سەختە بۆی چەنێک بۆی گرنگە مردم نەزانن دایکی لێی ئەدا بۆوە نە دایکی بشکێت نەخۆی دێ خۆمە مناڵێکی نەگەیشتووە هەشت ساڵم قسەی ئەکرد تەکی منە من بە تێبینی ئەمە تێگەم مناڵ دایک چ قەڵایەکە بۆی بۆیە ئەبێ دایکان داچڵەکێنم مناڵەکانیان غەڵەتیانە خۆیان غەڵەت نین ئەمە ئەوێتە دەردێکی گەورە لە دەرونی منە چۆن حەلێ بۆ پەیوەندیەکانی پەروەردەی مناڵ بدۆزمەوە. ئەو هەموو دەروونناسی و کۆمەڵناسی خوێندوومە، ئەو هەموو ڕێزە لە دایکی خۆم بینیومە، لە دایکی مناڵەکانی تر بینیومە، لە مناڵێک کە دایکی نەبووە، بۆ نموونە من یەکێ لە مامۆستاکانی هاوڕێم کە هونەرمەندە، ئێژێ خۆزگم پێتان ئێوە زانیتان دایک چییە، من هەر دایکم نەبوو بزانم چییە. وەختێ باسی دایک ئەکەم ئەو مەکەوێتە بیر خەجاڵەتییە کێشم. من 52 سێ ساڵ دایکم بووە ئەو یەک دوو ساڵیش نەیبوو. بۆیە ئەمانە ئەبنە دەرد لە دەروونی منا مامۆستا گیان و ئەزانم ئەم دەردە کۆمەڵگا پێوە ئەناڵێنی بۆیە یەژم ئەم دەردە بزانم عیلاجێکی بۆ دۆزمەوە چۆن لەسەر پەروەردەی مناڵ قسە بکەین دایکەکان داچڵەکێن مناڵەکان پێداویستیەکانیان چین من خوندومە لە دەروونناسیە چۆن بیکەمە وتارێک با کەسەکە دەروونناسیش نەبێ خۆ دایکە و مناڵی هەیە خۆ هەموو ئینسانێک دایکی هەیە خێزانی هەیە ماڵی هەیە ژینگەی هەیە چۆن دەردەکانی ژینگە دەرمان بۆ بدۆزینەوە چۆن دەردەکانی پەیوەندی خێزان دەرمانی و چۆن تەڵاق ئەچیتە سجنەکان وەختی من خۆتەزانی هەر لە خزمەتی خۆتا چوومەسە سجنەکان هەم ئالوودەم بینیوە هەم ئام کوژم بینیوە شتی زۆرم بینی وەختێ دانیشی گویان لێگری چی هاو لێکەوتە و ئێستا پێوە ئەناڵێ کۆمەڵگا پەروەردەیەکی غەڵەتە لە سوچێکە من خوێندومەوە ئەیزانم کەس نییە بێژێتی. ئەبێ یەکێ بێت هەڵسێ بە وتنی ئەمانە. بۆیە من دەردەکە هەڵمەسێنێ. دەردەکە وادارمەکا قسە بکەم. لێرە کە هەڵەسم بە وتنی ئەمانە، من لە بێژنگی ئاخرایەشمی من داواکاریەکم بۆ خۆم نییە. بەڵام چی کۆمەڵگا بیکا بۆ من نییە. شەڕ بکا بۆ من نییە. ئاژاوە بێ بۆ من نییە. هێوەری سەرجادە بۆ من نییە. بۆیە ڕاستیەکەی مامۆستا ئەم دەردانە ئەبێ تۆ خۆت کراوە بیت، داخراو نەبیت. و خۆت بە جیاواز لەم خەڵکە نەزانی بەڕاستی ئەبێت تەوازوعێکت تیایە بتوانی بچی لە قاوەخانەیەکا بە هەر بێژن مامۆستای دانیشی بچی لە پۆلێکا تەلەبەیی بکەی بچی لە داخلیەکا بووی لە لای مناڵەکانا شانس و بوێت شانس و بوێت بە هەژاری ژیاوی زۆریان نەزانی من شانسم بووە بە هەژاری ژیاوم زۆر کەسێک ڕخنەم لێ ئەگرن تۆ لە تێری قسەکەی نازانن من ئەگەر تەمەنم 54 ساڵە بڕوا بێ سی ساڵی بە برسیەتی چووە بەخوا چل ساڵی بە برسیەتی چووە ئەوان خەبەریان نییە وەلێ لەخوا بە زیاوێ ئەمانە بوونە سەر داچڵەکانی من سنسورەکانی منیان کردەسو. دەمت خۆش بێت دکتۆر. دەردەکانی کۆمەڵگا ئەڵبەتە زۆر و فراوانن، هەروەکو ئێوە ئاماژەتان پێدا کەم کەس هەیە بۆ چاوی تێبینیەوە سەیری کا و بیخاتە ڕوو یان هەیە ئەیخاتە ڕوو بەڵام ئەو کاریگەریەی نییە ئەکرێ بپرسین دکتۆر ئەم ئەو دەردە کۆمەڵایەتیانەی کە بەلای بەڕێزتەوە گرنگ بوون و کارتان لەسەر کردووە لە ڕابردووە و بۆ داهاتووش کاری لەسەرەکەن کام دەردانن؟ وەڵاهی مامۆستا دەردەکان زۆر زۆرن و من بێژم کامانە باوەڕکە خۆم نازانم لەسەر کام نەچووم ئیشم نەکرێ وەلێ بەعام دەردەکان هەر لە دەردی کۆمەڵایەتی و لە سڵاوکردنەوە من 28 ئەڵلقەی یەک سەعاتی بەس لەسەر ڕێوڕەسمی کۆمەڵایەتی سڵاو وەختی سڵاوەکەی لە دەرگایە کۆچتە ناو چۆن وەڵامتە دەنەوە ئەسەن سڵاوەکەی چتە ناو تەقەدەی ئەڕۆیتە ناو یانە هەر لە ڕێوڕەسمی کۆمەڵایەتیوە کە ئاژاوە دروستەکات ڕێزی کەسەکە لە دەرگاکەوە تێتە ناو یا بێڕێزی دەست پێکا بۆ یا بێڕێزی دەست پێکا بۆ بەرانبەرەکە لێوە دەسم پێکرێت چۆن دەرگای پەیوەندیەکان بکەینەوە ئێمە کێشە گلاسرێژێت یێژە گەورەترین کێشەی مرۆڤ کێشەی پەیوەندی گرتنە تۆ ئەگەر پەیوەندیەکە ناشرین دروست پێکرد ئیمکانی هەیە درێژە بدا و تەشەنە بکا و ئامانجەکان هیچ نەپێکی تووشی شەڕێکیش بوویت. هەر لێوە دەست پێیان دەستمان پێکرێ لە موشکڵاتی پەیوەندی خێزانەوە، پەیوەندی ماڵەوە، پەیوەندی کۆمەڵایەتیەوە، پەیوەندی مامۆستا و تەلەبەوە تا کێشەی ئابووری خەڵک ئیساتە کێشەی ئابووری هەیە چۆن نان و خواردن دروست بکات تێچووەکەی کەم بێت سفرەکان محەبەت نیشان نادەن محەبەت وا لە سەری زمان کورد ێژێ با خوڵک و گەنمین بێ و نان و جۆین بێ ئێمە نانەکەمان کردەسە گەنم خوڵکەکەمان کردەسە جۆین یانی بەڕاستی کاورا ئەوەی نە سەری سفرە ئەی ڕوخێنین چون ئەزانین ئەو ناتوانێ سفرەیەکی وامان بۆ بکاتەوە دواتر بۆیە گەرەکمانە بیترسێنین بیتۆقێنین نانی نادەینێ زەهر یەدەینی هەر لە سفرە و نانەوە کە چۆن نان بخۆین چۆن نان دروست بکەین چۆن میوانداری بکەین دەستمان پێکرێت کە کێشەی ئابووری دروست نەکا کەسی وا هەیە بۆ یەک میوانی سی ڕۆژ مناڵەکانی برسیەکات بۆ میوانێک تێر بکات ئەم میوانە هەرگیز لە میوانەکان لە مناڵەکانم خۆشەویستتر نییە هەزار سوێن بخۆی بێژی ئەم میوانە لە مناڵەکانم خۆشەویسترە نایەژم درۆکەی وەلێ هەفتەیەکە توانێ لە مناڵەکان خۆشەویسترێ ساڵێ بمێنێتەوە ئیتر خۆشەویست نییە بۆیە بۆچی بۆچی ساختەکاریەکەین بۆ بەڕاستی تەکی شتەکانە مامەڵە ناکەین کێشەی دەرونیاتی مرۆڤەکان خۆیان ناناسن چون خۆی نانەزانێت نازانێتێکی خۆیان مامەڵە بکات نازانێت خۆی پەروەردە بکات هەزار جار تووشی خەسەرێک بوو بە کردارێک کردی نەیزانی غەڵەتی ئەم کردارە لە کوێوە دەست پێکا هەوڵماندا دەروونناسی تاک بێژین خودناسی بکەین لێهاتوویەکانی ژیان بخەینە بەردەستی ئەم خەڵکانە کە تۆ هەزار خوێندن بێ گەر لێهاتوویی ژیانت نەبێت لە ژیان تا سەقەتی ڕەنگە خوێندن سەقەت نەبێت دۆستێک مەی و کەسەیە بەس پارە گلەیی لێ ناکات یعنی هەمووی هەوڵەکانی کردەسە خزمەتی پارە لێهاتووی نییە کە تێگەیشتوێت پارە بۆ منە نەک من بۆ پارە خێزان و ژن و مناڵ و دۆست و سیارە گشتی گلەیەسی ئەم پیاوە پارەکانی کۆکاتەوە جوان بەخێویانەکە نایەڵێ کەس دەستیان پێوە بدا نایەڵێ کەس خەرجیان بکە نایەڵێ کەس پیسیان بکە لە ناو دەست و پێی خەڵک دەریان تێرەوەیان وا لە قاسەیەکە هەڵیان نەگرێ بۆیە دەردەکان زۆرن مامۆستا گیان دەردی مەکتەب و خوێندن و تەلەبە و هاندان و ڕوخاندن و ڕکابری و قیاسکردنی تەلەبەکان و یەکۆ. دەردی نوێژەن نەبوونەوەی مامۆستاکانمان، دەردی ئەوە مامۆستا زۆر زۆر جوان و بلیمەتەکانمان بە چتێک هەڵسەنگاندنیان بۆ کرێ ئەو هەڵسەنگاندنی دروستی مامۆستا نییە کە مەسەن غیاباتی مامۆستا خاڵێکی گرنگە وەلێ مامۆستایەکە حازرە و بەڵام تەلەبە ڕوخێنێ وەلێ مامۆستایەکە دوو ڕۆژ نییە و بەڵام تەلەبەکان ئەو دوو ڕۆژە هاواریانە کوا مامۆستا نەبوونی باشترە بۆ بۆ گرنگی نادرێ بە کەسایەتی ئەم مامۆستا ئەمە بە مدیرێکی ناڵێم وەکو سیستم باسەکەم مشکڵاتی مەدەنیمان بۆ نمونە کابرا لە شوستەیەکە لە جێگەیەکە دوکانێکی تری دانا ڕێگەی لە خەڵک بەستووە یا بۆ نمونە لە سەیرانێک تین و لە قیرەکە لا دەنەشتنەوە دیوە تۆزەکەنە هەڵقی خەڵکا و بەزرنگی ناوێنن ئەمە ڕێوڕسمی شارستانی نییە ئەوە وا ئەچوا بە دروست تێزانێ وەلێ وەختێکی ترە یەکێکی تر ئەچوا و ئەمە خاتە ناوەڕاست بە غەڵەت تێزانێ بۆچی ڕەوشت بەرچاو ناکەین لێیانا مشکڵاتی ژینگەمان کێشەکانی ژینگە بەڕاستی گشتمان نەزانین ئاو کەم بۆسۆ کارەبا کەم بۆسۆ تەندروستی کەم بۆسۆ خواردن ناتەندروستە وەلێ گشتمان خەریکی زیادە ڕۆین فەلاحەتمان کێشەی هەیە، دوکانداریمان کێشەی نییە، لێخوڕینی سیارەمان کێشەی نییە، مۆلیدە و کارەبامان کێشەی نییە، ئەمانە ئەبێ وەکو دەردێک بیگەڕێنینەوە. ئەو خواردنە تۆ ئەیکەیتە ناوی زبڵەکەوە، کیلۆیەک گۆشت 3600 کیلۆ ئاوە مامۆستا. لە دەستپێکی لە دایکبوونی ئاژەڵەکەوە ئاڵف خواردن و شوانیەتی و قەسابی و سەربڕین و سەیارە و هاوردن و هەمووی ئەمانە بیکەیتە پارە پارەکە ناو بنێی ئاو 3600 کیلۆ ئاو ئەکاتە یەک کیلۆ گۆشت چەند کیلۆ گۆشت دەکەیتە زبڵەکەوە یەژی من ژینگە پارێزم لە سەیرانەکانە کابرا هەمووی زبڵەکان ئەکاتە ناوی عەلاگەیەکەوە ئەیکا بە قەیدارێکا جێی تێڵێ هەر جێ و بێڵایە لە زەویا با بۆنی گەن نەوایە شاید ئاژەڵێ بڕێکیانی بخواردایە کردوتە بە دارا بێریوە بۆ لە دەستی ئاژەڵەکانیش دەرکردێ بۆ یەکانە دەردەکان مامۆستا ئەوەندە زۆرن سەیریان بکەی سەرگ سڕەمێنێت قسەی جوان زۆرە وتاربێژێک دەسی بۆ بوات کە دەرد بێت و دەردی هاوبەش بێت هاودڵە بن لەگەڵتا ئەگەر نە کەسەکە چواتە سەر مەنەسە چیرۆکی خۆی ئەڵێ حەکایەتەکانی خۆی ئەڵێ بۆ پێکەنین قسەکە خۆ من زۆر پێم خۆشە وتار چەور بێت وتار شیرین بێت وتار کولتوری بێت خەڵک ڕابکێشێ پێکەنینی تیاوێ زۆر تیاوێ تۆزێ هەژاندنی تیاوێ کەسەکە داچڵەکێت ئەم دیو دیوی پێ بکەیت لە 45 دقە لە سعاتێکا نێڵی خەوی پیا بکەوێت لەم پ دقەکە بیوێت ئەو پ دقەکە لە وتاری کۆمەڵناسی دەروونناسیا وتمان ئەمانە بکەی وەلێ وریابە تۆ لەوێ جوکەر نەبیت. وریابە چیرۆکێکی جوانتێری بزانە ئەم چیرۆکە ئامانجەکە پێکەیانە مامۆستا ئەگەر ئێمە وتارێک ئاوا بەرچاو بکەین لێرەوە دەست پێکا بۆ ئێرە لە جێگەیەکا ئەچواتە ژوور لە جێگەیەکا تێتە خوار ئەبێ وریابی ئەم ژوور و خوارکردنە لە خەتە ناوەڕاستەکە لات نەدات لە ئاخرەوە ئەگەر چویتە سەر لوتکە حەماست بردەسە بان خەڵکەکە داچڵەکاندن وردە وردە بێتەوە بۆ ئامانج تۆ لێرە بۆ ئێراتێی قەینا ئەم لاو ئەولا بکەی وەلێ لەم خەتە لا نەدەی ئیتر بچی بچیتە ناوی تەمسیل و تەمسیلەکە سەری بابەتەکە لە دەست دەرکا بۆیە ئەمە زۆر گرنگە لەرانە تۆ بە دوای دەردێکی کۆمەڵگا بڕۆی کە ئەو خەڵکە لە مێژە پێی ئەناڵێنن و ئەگەر گەرەک توی ئەم دەردە بدۆزی تۆ بێ وتم کراوە بیت و گوێگریش بیت لە مناڵێک بۆ مامۆستایەک لە پەروەردەکارێک بۆ بۆ پەروەردە نەکراوێک لە ڕووداوێکی ژینگەیی وەکی ئاگری نەورۆز، وەکی تەعزیە، وەکی زەماوەن، وەکی سەیرانەکان تا ڕووداوێکی ئاڵۆز و ناشرین وەکی بوومەلەرزە، وەکی هاڵاو، وەکو سەرما، وەکو نەبوون، وەکو نەمانی کارەبا، وەکو قەیرانی ئاو، وەکو قەیرانی دارایی، ئەبێت تۆ هەمووی سونسورەکانت کرابێتۆ و ئەمانە وەختێکانە کۆکەیتۆ بە تەنیا ناتوانی تەحلیلی بکەی دەردەکە بدۆزیتۆ چەند دۆستی ترک بێت لێکۆڵینەوەی لەسەر بکەی من ئێستا زۆرێ لە بابەتە پەروەردەیەکانم بە تەلەبەکانم لێکۆڵینەوەی لەسەرەکەم لەخوا بەزیاوێ هەشت نۆ ساڵێکە تەلەبەی ماستەرم هەیە و بابەتە پەروەردەیەکانیان پێدەم ئەچن لێکۆڵینەوەی لەسەرەکەن و ئامانجەکان بەرچاوەکەن و دوایی تەحلیلە ئاماریەکان تێتۆ ئەبێ بە نەتیجەیەک نەتیجەکە دەن بەدەستی من و چاوڕۆشنیەکی زۆر جوان ئەخەنە بەردەستی من کە بزانم دەردی پەروەردەمان چی. دەمت خۆش بێت دکتۆر یەکێک لە کلیلەکانی ئەوەی کە وتاربێژێک کە خەڵکان گوێی لێگرن قسە بکا، ئەو ئاشناییە بە دەردە کۆمەڵایەتیەکان کە بەڕێزت ئاماژەت پێدا، من شایەتی بۆ ئەدەم کە لە دوایین کە بە یەکەوە تەماشای شوێنێکمان کرد کە وەکوو گەشت کۆمەڵێک کەس چوون بۆ شوێنەوارێک ئەو شوێنەوارە و ژینگەیان تێکەدا چەنە ئازاری دای لەوەی کە فرسەتێک بڕەخسێ بۆ ئەوەی قسەی لەسەر بکەی. وەڵایی حەزەکەم ئەگەر کات بێ هەریسا بێژم وەڵا ئەشکەوتی کونەبای دەربەندیخان بە دەستی من بێت هەرکێ بڕواتە ناویوە مەگەر پەروەردە کرابێت ئەنا لەو بەرەو بێتە دەرەوەم بۆ سجن چیان تیا لە بین بردووە وەڵا ئەو ئەشکەوتە لە وڵاتێکی تراوێت سەرچاوەیەکی بلیۆن دۆلاریە دەرگاکەی کراوەیە هەرکێ چواتەنەوە ها ئەم بلورە ئەشکێنێ ئا تماشای کەن ها ئەم بەردانە چین بەردێک هەڵەگرێت دەگەکە لێشکێنێ کورە ئەوانە خۆی یەکێک لە دۆستەکان ئەیو ئەمە بە ملیۆنێ ساڵ دروست بووە بە ملیۆنێ ساڵ بووە تۆ بە چرکە ساتێک لە ناویەوە بی خۆ ماڵی خۆت نییە ئەمە ئاسەواری ژینگەیی ئەم وڵاتەسە کە بەڕئی تۆیەژی ملیۆنێ ساڵ لێ نەزانی بە ملیۆنان ساڵ دروست بووە تۆ کە حەفتا ساڵ تەمەنتە بۆچی حسەی نەوەی داهاتووە خۆی تێ ئێمە هینێکی ژینگەییمان هە حسەیەکی ژینگەیی نەتەوەکان هەر نەتەوەیەک حسەیەکی ژینگەیە نەتەوە هەیە لە مانگی یەکی ساڵەکە ئەوەی کە هی ئەوە لە ساڵێکا سەرفی بکە بە ئاو بە کارەبا و بە ژینگەکەی و لە ناوەوە ئەو دوانزە مانگە وا ماوە یانزەی ماوە یانزەی حسەی داهاتوەکان وەچەی خۆیخوا وڵاتیشمانەیە ژن گەشەی پایەدارەکات وا بەکاری تێنێت دوو مانگ دێڵێتەوە بۆ داهاتوو پاشکەوت دەکات ئێمە هەمومان لە ناو برد ئەوانەی وا ناخورێن ئەی ڕوخێنین بۆیە مامۆستاوە دەردە ئەوە بەڕاستی تێنەگەیشت نابێت دروستی کەین تۆ ئەڕۆیتە شاخەوانی پیرۆز بێ شاخەوانی بەڵام نابێت لە هەر جێگەیەکە ئاگر بکەیت تۆ ئەڕۆیتە شاخوانی نابێ بۆ یەک پێ بێ لە هەموو جێگەیەکە ناوی خۆ بنووسی جاگەر هەموو وا بکات خۆ شاخی تر هیچی نامێنێت بۆیە مامۆستا بەخوا دەست برد بۆ شتێک من زۆر قەلەقەکات دەست دەمت خۆش بە دکتۆر دکتۆر ئەگەر هەرچەند لە بابەتەکانە ئاماژەت پێدا و لە وتارەکانی کۆن و نوێشە ئەو دەرد و کێشە کۆمەڵایەتیانەی کە هەن زۆر جوان ئاماژەی پێدەی بەڵام کەسێک کە وتاربێژ بێ و خەڵک گوێی لێ بگرێت چۆن بتوانێ بەو دەردانە ئاشنا بێ وەک عەرزم کرد مامۆستا گیان ئەبێ گوێگر بێ کراوە بێ دەرگاکانی کردبێتەوە و یەکەم چت لە خۆی ئەپرسێ بێژە تخوا من مەبەستم چییە لە وتار هەر وەڕاستی خۆت و خوای خۆ بچۆرە بەری ئاوێنەیەک دانیشە و تماشای خۆ بکە و زاق بڕوانەوە ناوچای خوددا بۆچی وتارەکەی ناوبانگە گەرەکەی پارە گەرەکەی دۆستێکم ێژێ ێژێ بڕێ کەس زمان و وتارەکەی ئەفرۆشێ بۆ پارە ئەیکەی ئەم خەڵکە تێگەیشتوون بڕوا بکە ڕێ کاورا ماستاوەکە خۆی وازانێ کەس نەیزانیەوە ماستاوە هەمووی خەڵکە ڕوان پێزان خەریکی ماستاوە توخوا یەکەم شتێکە ئەیکەی لەگەڵ خۆتا ڕوو ڕاست بە ئاوا بڕوانە بە خۆتا بزانە وتار بۆ دەرمانی دەردێک ئەکەی یا گەرەکتە خۆت بنوێنی بۆ ناوبانگەکەی، بۆ فاڵۆورەکەی، بۆ لایکەکەی، بۆ خۆهەڵکێشانەکەی، بۆ ڕووخانی کەسێکەکەی، ئەگەر ئەمانە بکەی بابزانی بەخوا بەسیتترین کەس پێتەزانی. بۆیە توخوا لە برا لەگەڵ خۆتا ڕووڕاست بە، ئەگەر لەگەڵ خۆتا ڕووڕاست بووی ئەوە تیا دروست بوو خۆشەویستی خەڵک، خۆشەویستی ئاکار و ڕەوشت، سەروەری زانست قبوڵ کرد کە خەریکە بۆ دەردەکانی مرۆڤ دکتۆرێک خەریکە خۆی لەناوە بات بۆ دەرمانی کرۆنا خۆی کوشت نەیتوانی دەرمانەکە لەسەر کەس تاقی بکاتەوە لەسەر خۆی تاقی کردو بۆ ئەوەی دەرمانێ بۆ تۆ بدۆزێتەوە عەیب نییە تۆ بە لێهاتووی نەتەوەیەک و بە ڕەوشتێک و هەزاران کەس ئیتر ئێمە ڕەوشت ئەیکەینە سێ بەشی زۆر سادە ئەخلاقی فەزیلەتگەرا و ئەخلاقی وەزیفەگەرا و ئەخلاقی سوودگەرا دەیان مەکتەبی تیا کریاسۆ تۆ بڕۆ دانشنامەی ئەخلاق تماشاکە بزانە چەنێ مرۆڤ ژیانی لە شیکاری ئەخلاقا سەرف کرێ ئەمانە زانیە خەریکی خۆت خۆنواندنی پێوەکەی بە دەرمانێک و دکتۆرێک گیانی بەخت کرد تا دروستی کرد تۆ هاتی سوعبەت و گاڵتەکەی بۆیە وریابە یەکەم دەرد خۆتی بزانە نەخۆش نیت ئەگەر خۆت دەرمان کرد جا بێ بۆ وێنە من نایەژم من خۆم دەرمان کرێ بەڵام لانیکەم برا من نەخۆشی خۆم قبول کرێ منیش یەکێکم لەم نەتەوە کە منیش دواکەوتوی زۆرم تایە کێشەی زۆرم تایە وەلێ خاڵی جوانیشم واتە هەروەکی باو باپیران و دراوسێ و هاووڵاتیەکانم کە خاڵی زۆر جوانیان واتە بێژنگەکەم داوە لە خۆیچم خاڵە نەخۆشەکانمی وەرگرتووە ئەوانە نێتە ناوی وتار. بۆ شکاندنی کەس قسە نەکەم، بۆ ڕووخاندنی کەس قسە نەکەم، بۆ چەپڵە و بارەکەڵای کەس قسە نەکەم، بۆ دەردەکە قسە بکەم. ئەگەر ئەمەت تیا دروست بوو، جا ئەتوانی بڕۆی بە دوای دەردەکانا. دەردەکان هەر هیچ کوێ و بۆ نەو. بچۆرە زانکۆیەکە دەروونناسییە، لە دوو مامۆستای دەروونناسی بپرسە بێژە تۆ وەکوو مامۆستا دەردەکانی ئەم وڵاتە چیە بێژی بۆ من. بچۆرە ئیدارەی ئابووری بێژە کێشەی ئابووریمان چییە، بچۆرە ئیدارەی کارەبا بێژە لایەنی پەیوەندیدار هەست دەردەکانی کەڵەکە کردەوە حتا بودجەیەکی بۆ دانا بزانێ کێ ئەزانێ بە لێکۆڵینەوەیە یا بە چارەسەرێ ئەمە حەل بکا بچۆ بە دوای ئەوانە بچۆرە خەستەخانە بێژە کورە کاکی پەرستار دکتۆر تۆ کێشە چییە بە دەستی ئەم خەڵکەوە وەختێ دەعامەکەن تۆ گەرەکتە نەخۆشەکە چارەسەر بکەی هاوڕێی نەخۆشەکان نایەڵن چارەسەری بکەی کردیانەسە قەرەباڵغ من لە وڵاتی خۆمان دیومە هاوڕێی نەخۆش دەستی پەرستاری شکاندێ لەسەر نەخۆشەکە دەی ئەو بەو دەسانە چارەسەرەکات بۆیە دەرد ڕژاوە ئەگەر کەسەکە بەڕاستی بە دوای چارەسەرەوە بێت و لێزانی چارەسەرەکەی پێ بێت خەڵک حازرە با ئاوا کۆتایی بکەم مامۆستا گیان هەست دەکەم کات تەواوە من سەیارەکەم لە قوڕا گیری کردووە لە نێزیکی گوندێکە هەرچیەکەم بە تەنیا بۆم دەرناکرێ دەردی من دیارە سیارەکەم لە قوڕا و غەریبی چم لێرە من بەڕاستی دەردەکەم داوای دەرمانی بۆ بکەم ئەڕوانی خەڵکی گوندەکە تێن ئەچنە ناوی قوڕەکە من لە پشتی سوکانەکە دانشم بە بێ ناسین بە بێ ئەوە داوای پارەیەکم لێ بکەن سەیارەکەم بۆ پاڵ پێوەنەن و لە قوڕەکە دەریەکەن ئەوە دۆستێکی زۆر ئازیزمە فەرموێت ئێژێ خەڵکەن ئێمە نین. ئەم خەڵکە و دەردەکان و دەواکان و داواکارییەکانیان حازرن، ئەگەر ئێمە نەخۆش نەبین بچینە بەردەستیان ئەوان هەن و وتار ئەچواتە جێگەی خۆی. زۆر سوپاس دکتۆری ئازیز و گفت شیرین، سوپاس بۆ زانیاری و بەرچاو ڕوونەکانت. دەست خۆش بێ مامۆستا گیان. ئازیزان و خۆشەویستان بەم شێوەیەش گفتوگۆی ئەمجارەمان بە کۆتا گەیشت، چاوەڕێمان بن چەند بێژنگێکی ترمان ماوە و لە ڤین پۆدکاستەوە و زنجیرەی شێوازی وتار لەگەڵ خانی دێینەوە خزمەت. تا ئەو کاتە ماڵتان ئاوا.